شیرینی کمان زنود الستة لبو شیرینی کم پیوستن بنانی باقلاوه هیا هروها شیلشم آماده کردی لپیشوتر زبدم پیوسته شیرم پیوسته و وانیلا نیشاسته و هروها شکریشم پیوسته لقرم بنو دست بيكن طبعا شيلي حازرم هي بيشتر حازرم كرديا محل بيكش وشي باسم كر حازرم كر بيوسم باشير ونيشاسته هروها شكر و فانيلا هبو لقر اوجدا نيو زبده تقريبا تاوان ديت مو اسا دسته كم با دروس كردني زنودكم دو دانا نان تقريبا لو زور زور تنك نبي زورش قورو استور درنتي اتواني تنها دو دانه بكاربيني دانەیەکیش بەو شێوەیە شێوازی دروستکردنەکەی زۆر ئاسانە لەگەر ئەوەشتا زۆر بەتامە بەو شێوازەی لولیەکەین ئەتوانی گچکە تریشی بکە یان بە شێوازێکی دیکە کە بە خۆت حەزت لێبێ ئاساییە خۆشەویستانی من خواردنەکەی من ئەوڕۆ کۆتایی پێهات وەچی دیتان فەتەی باینجانم دروست کرد لەگەر زنود الست و هەروەها شەربەتێکی مێوژیشمان هەیە سپاس لە بۆ دەرهێنەرەکەم کە هەمیشە خەمی منیتی ئەوڕۆ زۆر بێتاقەت بم لۆیە شەربەتی مێوژی لە بۆ منایە زۆر سپاس دەکەم